روژنامە نووسە کوردەکانی کەرکووک ئاماژەبەوە دەکەن کە پرسی کەرکووک پرسێکی هەستیارە و پێویستە بە شێوەیەکی ژیرانەتر مامەڵە لەگەڵیدا بکرێت. بەڵام بەشێک لە ڕاگەیاندنەکان بەبێ ڕەچاوکردنی مەسەلە نەتەوایەتیەکان هەڵمەتی ناڕەوا دژ بە پارێزگار و کارەکانیان دەست پێکردووە. هەروەک ڕۆژنامە نووسان ئاماژەیان بۆ وەشکرد کە پێویستە شەڕی ڕاگەیاندن لە کەرکووک کۆتایی پێبێت و ململانی لایەنە سیاسیەکانی هەرێم نەگوازرێتەوە بۆ کەرکووک. پرسێکی نیشتیمانی و نەتەوەی گرینگی کورد و سەرباری هەوڵەکان تاکو ئێستا نەگەڕێنراوەتەوە سەر هەرێمی کوردستان. مامەڵەکردنیش لەگەڵ دۆسەی کەرکووک هەستیارە پێویستە ژیرانە کاری بۆ بکرێت. بەڵام بەشێک لە کەناڵەکانی ڕاگەیاندن بێ گوێدانە پرسە نیشتیمانی و نەتەوەیەکان ڕۆشنایەکانیان بە شێوەیەکی نەرێنی خستووەتە سەر ئەم پارێزگایە و دەیانەوێت لە هەوڵەکانی پارێزگاری کەرکووک کەم بکەنەوە کە شەو و ڕۆژی خستووەتە سەرێک لە پێناو خزمەتکردنی دانیشتوانی کەرکووک بە بێ جیاوازی و هەنگاوەکانی ئاوەدانکردنەوە و بنیادنانەوەش لە تەواوی پارێزگاکە بەدی دەکرێت. ئەمە لە کاتێکدا کە زۆر دۆسی گرنگی دیکەی ئەوەلانەوە لە دەرەوەی کەرکووکە و ئەرکی ڕاگەیاندنەکانە لەسەر ئەو دۆسیانە قسە بکات. ڕۆژنامە نووسانی کەرکووک ئاماژە بۆ دەکەن کە پێویستە کەناڵەکانی ڕاگەیاندن پیشەیانە کارەکانیان بکەن و جگە لە ئەرکی ڕۆژنامەوانی مەسەلە نیشتیمانی و نەتەوەیەکان فەرامۆش نەکەن و نەبنە هۆکاری قوڵکردنەوەی ململانی حزبی. دیارە و دۆخە ئێستا کەرکووکی تێدا دەرگوزەریە کارلێکراوە بە چەند فاکتەرێک چەند کۆمەڵێک هۆکاری ئەتوانین بە هۆکاری ئەقلیمی و هاوپەیمانیەتی هەرێمایەتیەکە بیبەسینەوە، هەروەها هۆکارێکی پەیوەندی ڕاستەوخۆی بە خودی ئەو دۆخەوە هەیە کە ئێستا لە کوردستان ئەگوزەرێت کە سێ مانگە حکوومەت سێ مانگە هەڵبژاردن کراوە تا ئێستا لایەنەکان نەیانتوانیوە بگەنە سیغەیەک بگەنە ڕێککەوتنێک بۆ دامەزراندنی کابینە هەشتەمی حکوومەتی هەرێم. لە کەرکووکشدا ئەوەی دەگوزەرێ من پێم وایە شەڕ و ململانی سیاسی لە دوو ئاستا کرێت، لە ئاستی خزمەتگوزاری و ئابوورییە، لە ئاستی سیاسیە. هەندێک لایەنە ئێستا لە ئاستی خزمەتگوزاریە شکستیان هێناوە، ناتوانن لەبەرەوەی هاوڵاتی چاوی هەیە، جۆی هەیە، ئەبینێت بە چاوی خۆی ئەبینێت چی کراوە چی نەکراوە، بڕیار لای هاوڵاتیە. هاوڵاتی سادە ئەمڕۆ ئەتوانێت بڕیاری خۆی بدات هێشتەکانی لە بەرچاوە. ئەمینێتەوە دیوە سیاسیەکە، دیوە سیاسیەکەش هەوڵێک لە ئارادایە بۆ خوڵقاندنی دۆخێکی نائارام کە لە ئێستادا کەرکووک پێویستی پێنیە. دیارە لە ماوەیەکی کورتی ڕابردوودا ململانەیەک لە نێوان هەندێک لایەنی سیاسی لە کەرکووک هاتۆتە ئاراوە. ئەم ململانەیە پێمان وایە ئێمە خزمەت بە دۆخی کەرکووک، خزمەت بە دانیشتوانی شاری کەرکووک، خزمەت بە بواری نیشتیمانی ناکا لە کەرکووکدا. پێمان وایە کەرکووک دۆسێکی نیشتیمانیە بە قەدەوەی دۆسێکی حزبی یان تاکە کەسی بێ. کەرکووک ڕەوشی کەرکووک تەحەملی سێراحی حزبی یان کۆمەڵێک گروپ یان کۆمەڵێک کەس ناکات. بۆیە پێم وایە پێویستە هەموو ئەوەی دەوترێت، هەموو ئەوەی دەکرێت لە کەناڵەکانی ڕاگەیاندنەوە بۆ هەموو لایەک ڕابگیرێت. و دڵنیام کە نەک خزمەت بە بەرژەوەندیەکانی کورد ناکات، بەڵکو زەربەی گەورەی لێ ئەدات ئەگەر ئەم سراحە بەردەوام بێت. ڕاگەیاندن لە شاری کەرکووک ئەبێ ڕۆڵێکی ئەکتیڤی هەبێ لە هێورکردنەوەی هەر بادە دۆخێک یا هەر گرفتێک یا هەر گرژی و ئاڵۆزیەکی سیاسی، چ دەرەکی بێت چ ناوخۆی بێ، بەتایبەت ئەگەر لە حاڵەتێک هەر ئاڵۆزیەکی سیاسی هەبێ لە کەرکووک لە نێوان هەر لایەنێک و بەتایبەتی ئەگەر لایەنە کوردەکان بێ، دەبێ ڕاگەیاندن ڕۆڵێکی هێورکردنەوەی باشی هەبێ و ئەبێ ڕاگەیاندن ڕۆڵێکی بەرچاو ببینێ لە خزمەتکردنی ئەم شارە. دیارە ئێمە لێرەدا ماڵی کوردیمانەیە، هەموو گرینگە یەکدەنگ بین یا کۆک بین لەسەر ئەوەی گوتارەکانمان خزمەت بە مەسەلە یاخود پرسە کوردەکان بکات لە شاری کەرکووک. زۆر پێویستە لە ئێستادا ئێمە زیاتر خەمی پرسە گرینگەکانمان بێ، خەمی ئایندەمان بێ و پرۆژەی بەرچاومان هەبێ بە کۆدەنگی و بە یەکلیستی، یاخود چۆن ئەڵێ هەر هەموومان کۆک بین لەسەر ئەوەی بە شێوەیەک بیرکردنەوەکانمان بە ئاراستەیە بێ کە هەموو لایەک لە خزمەتی کەرکووک و کەرکووکیەکانە بین. بۆیە ئەگەر بێت و گوتارەکان پەرتەوازە بێ، ئەگەر گوتارەکان نەیاد بێ، ئەگەر گوتارەکان جیاجیا بێ، ئەمە بەڕاستی لەم دۆخەدا کەرکووکیەکان وشەقامی کەرکووکی زێدەکە. بۆیە ئمە داواکارین لێرەوە ڕاگەیاندکاران و دەستگاکانی ڕاگەیاندن، میدیاکان لە کەرکووک ڕۆڵێکی ئەکتیڤ ببینن، ڕۆڵێکی بەرچاو ببینن بۆ هێورکردنەوەی هەر بادە دۆخێک و هەر گرفتێک و تەنگەشەیەکی سیاسی کە لە ئارادا لە ئێستادا.
اما دتوانین لشاری کرکوکا دزگار راگیان کان من لخدمتی هن زور شد دبی لخدمتی اوابه که اما کیشی نتوی من لبشاره یا کیشی یک معنی کپیدلن کیشی کرد لبشاره ده پیوست نکا دزگار راگیان کانی اما لبشاره وکو شارکان هرمی کوردستان سیر بکرین اما بردوام دلین هرمی کوردستان جیاوازه لکرکوک و ململانی سیاسیانه که لنیوان حزب کوردستانی کانه لکردستان دا اما با نیا با کرکوک نگو از ریت و با کرکوک برای روشنامه نوسان استاو آیندی کرکوک زور لململانیانه گورترین کلبه شکل کنالکانی راگیندن حولی قول کردنوی دادن خوازیار بون شر راگیندن لکرکوک و تایپی به تو ململانی سیاسیکان لحرمی کردستان و برو کرکوک نگو از رینوه کاروان محمد، کانالی آسمانی کرکوک